لە بازمە هەڵپەڕینە پڕ لە قاقە و خاندەیە، سەیرە بازمە هەڵپەڕینە پڕ لە قاقە و خاندەیە، نەعرەتەی گوێ کەڕێ ئەکا جۆش و کوڵی سەیرانەکەم، نەعرەتەی گوێ کەڕێ ئەکا جۆش و کوڵی سەیرانەکەم. مامە پڕنووی ڕاکشانی گردەکەی سەیوانەکەم، مامە پڕنووی ڕاکشانی گردەکەی سەیوانەکەم. سەر ڕاحە دڵ بێگریە گێد شرکە بۆ داستانەکەم، سەر ڕاحە دڵ بێگریە گوێد شرکە بۆ داستانەکەم. خۆشەویستانم لە گەڕیان میدیا سڵاوتان لێبێ، بینەرانمان لە تەلەڤزیۆنی گەڕیانێزی، لە فامیلی بۆکس، لە وەن بۆکس، لە میکس میدیا سڵاوتان لێبێ. بینەرانی ڕاستەوخۆمان لە page ی گەڕیان میدیا لە فەیسبوک ڕێز و سڵاومان هەیە بۆ ئێوە. بیسەرانمان لە ڕادیۆی گەڕیان لەسەر شەپۆلی 94.1 لە FM، ئێوارەتان پڕ بێت لە خۆشەویستی و لە گۆرانی و لە شادی. خۆشحاڵم ئێمە کاوە تقریبا ئەو یەک مانگمان ماوە کە پێ ئەنینە ساڵی چوارەمی گەڕیانەوە ڕادوی گەڕیان. ئێمە ئەم 4 ساڵە بە پشتیوانی ئەو لەشکرێک هونەرمەندی میللی خۆبەخش و ماندوونەناس وەکو خۆشەویستانەی کەم ڕەمیوان من توانیمانە بەردەوام بین و هەروە بە پشتیوانی کۆمەڵێک هاوڕێی خۆشەویستی ماندوونەناسی ڕاگەیاندنکار لە وێنەگر و مۆنتێر و پەیامنێر و هەموو ئەو کەسانەی لێرەن کاریان کردووە لەگەڵمانە. بە تایبەتی ئەمڕۆ زۆر بە گەرمی بەخێراتنی یەکێ لە هونەرمەندە میللیە دێرینەکان ئەکەم کە خۆشەویستی ئێرەم وتانە، دڵنیام زۆر دەمێکە چاوەڕێین بەس ماوەیەک باری تەندروستی تەواو نەبوو بۆیە بەرنامەکەمان دواخست، ئەویش هونەرمەندی میللی خۆشەویست کاک ئەحمەد بێکەس. یاخوا بەخێر بێی. سپاس کاک جەزا گیان، چاوەکەمی. کاک ئەحمەد گیان، دیارە ئەو ماوەیە خۆمان کە زۆر بەڕاستی ئیلحاحمان ناکە هەر ئەو بۆ ماوەیەمان تەندروستی و باشتر بێت. بەداخەوە زۆرێک لە هاوڕێکانم لەو هونەرمەندە میلیانە ئەوە تەندروستیان باش نییە، هیوای تەندروستی باشە بۆ خۆزم. زۆر سپاس کاک جەزا گیان، گەورەی خۆتانە کە گەر بە شێوازێک بە سەرم کەنەوانەیە لە ڕادیۆ و لە تەلەڤزیۆنە جوانەکەتان، بەڵام بالفعل قسەی جەنابتە بەهۆی باری تەندروستیمان نزیکەی دەوری حەوت مانگێک نەمتوانی تێکەڵی هەنێک کۆڕ و کۆمەڵی هونەری و ئەو شتانە ببم. بە خۆشحاڵیەوە ئێستا کەمێک تەندروستیم باشە و لە خزمەتی ئێوە و سەرجەم بینەر و گوێگری ڕادیۆ و تەلەڤزیۆنەکەتانم. سوپاس بۆ خوا، هیوادارم تەندروست باش بی. هەروەها بە هاوکاری هەمیشەیی ئەو کەسێک نیە هەر یەک جار لە بەرنامەکانی گەڕیان میدیا بەشدار بووە، ژەنیاری بەتوانای ئۆرگ کاک هاوڕێ گیان، بەخێر بێ هاوڕێ سعد. من وەکو باسم کە گەرەوان نەبن ئێمە نەمانەتوانی یەک ڕۆژیش لەم کەناڵە بەردەوام بین، بەڵام سوپاس بۆ پشتیوانی ئەوان، ئەوان ژەزانن کە تێگەن ئێوەش و هەمومان لەوە تێبگەین. هیوادارم گەڕیان هەموو جارگەڵی ماڵی هەمووان، ماڵی ئێمە نییە، ماڵی هەموو کەسانەیە کە لێرە خزمەتیەکەن و ئێمەش خزمەتیان دەکەین. لەبەرەوە ئێمە یەک ئامانجمانەیە، خۆتان ئەزانن ئەو میدیانەی تر باوەڕتان نەبێ من ئەمشەو درەنگانێک جاروێ کە خەوت لێزڕێ خەبەرتە بێتەوە نازانێ چی بکەیت، سەری مۆبایلەکەکەی خۆ ئاگادارەوەنی کوشتن و باوکێک مناڵەکەی خۆی کوشت، ئەوەی ترەوەی هەر وێران بووین، وێران وڵاتە پڕ بووە لە قەزا و قەدەر و شتی ناخۆش. ئەم ماوەیە کوشتن هەر زۆر زۆر ناخۆش بووە. هەقە background ی ئەو فەیسبوکە سوور بکرێ لە باتی ئەو شینە لا ببرێ. یانی مام ئەحمەد من هاوڕێکم هەیە پەیامنێرە، هەموو جارێک کە ئەڵێن نەهاڵم یا ڕەبی ناو جەرگی بە ئاو بێ بۆ خاتری پێغەمبەر، وەڵی ناخۆشی کردووە کاک کە ئەڵێن نەها ناوسمان وشکە بێ لە ترس. یەکسەر ئیلا باسی وا کە ئەوە شتێک ڕوویاوە کە ئەوەنە زەلام مرد و ئێمە بۆیە گەڕیانمان دامەزراند لەو کاتی نەهامەتی و قەیرانەیە ویستمان دڵی هەموو لایەک خۆش بکەین. کاک ئەحمەد گیان جارێک تر بەخێر بیت. زۆر سوپاس کاکە جەزا بژی چاوی. هەر سەرەتا من حەزەکەم بچینە لای گۆرانیەک بۆی بینەران و بیسەران بە دەنگی تۆ ئاشنا بن دوایی قسەکانمان تەواوکەین. ئەمەوێ زۆر چاوەڕێ نەکەن ئەوەی کە لەسەر خەتن دوای ئەوە گفتوگۆکانمان تەواوکەین زۆر چاکە بە دڵنیاییەوە. زۆر شت هەیە من و تۆ ئەبێ باسی بە پێی توانا و بە پێی بیرکردنەوەی خۆمان و بیرکەوتنەوەمان بەسەر چاو لە خزمەتتانم. من وەکو جەلا گۆڵی خەمە نەبێ ناخەمە ناو پاقلەکەوە بەڵام کێشەم نییە تۆزە لەگەڵ قسە و کاک باسێ. جەلالیشا کێشەم نییە قەی چێکە زۆر ئاسانە. تۆزە قسە و باسێ. بەخوا هەرچەند لەو خەتەرتریشی بەڵام. ئەچین یەکم گۆرانی بەیەکەوە. فەرموو. بەڵێ. نامەڕۆ بەجێم ماهێڵە شارەکان بەبێ تۆ گیان لەبەر چاو لێڵە شارەکان بەبێ تۆ وەی لەبەر چاو لێڵە. ئەی بەبای هاناسەی سەرد دەسپێرم بەبای هاناسەی سەرد دەسپێرم ئاگری دڵمێ لە دەورا گێڕم ئاگری ئەی دڵم لە دەورا گێڕم مەڕۆ نانا مەڕۆ بەجێم ماهێڵە مەڕۆ نانا مەڕۆ بەجێم ماهێڵە شارەکان بەبێ تۆ وەی لەبەر چاو لێڵە ئاگەدایار دێ شێخی تاوێڵە. گیانەوە نەزانیت لەبیرم چووی کاتێک هەواڵت ناپرسم ناپرسم. وەنەزانی لەبیرم چووی وەختی هەواڵت ناپرسم سەفەری مەرگی لێ دەرچێ لە هیچ کۆچێکت ناترسم ئەیدا دەیدا. گیانە من ئەمەوێت خۆم ڕاو بهێنم لەسەر دووری و بێ هەواڵی دڵنیا بە دڵنیا بە دڵنیاشم کە تەنیانی دای لە منە ئەی دە دەیدا دەیدا دەمان ئوف ئامان ئەمان مەیاوەرەوە زۆر گەڕایان باخان لە باخی باخان زۆر گەڕایان باخان لە باخی باخان باخەوان باخی نەدانا باخەوان باخی نەدانا مەڕۆ نانا مەڕۆ بەجێ ماهێڵە مەڕۆ نانا مەڕۆ بەجێ ماهێڵە شارەکان بەبێتەوەی لەبەر چاو لێڵە شارەکەیان بەبێتەوە گەر لەبەر چاو لێڵە ئاگەدایار دیبێ شێخی تاوێڵە. ئەی وتم دایە خاوان خۆم دیومە باخان وتم دایە خاوان خۆم دیومە باخان بۆ باخی باخان پشت من باداخان بۆ باخی باخان پشت من باداخان مەڕۆ نانا مەڕۆ بەجێ ماهێڵە. بەخێر بیتەوە کاک ئەحمەد گیان. خوا بژیت کاکە سزا. دەستان خۆش بێت کاکە دەست خۆش بێت هاوڕێ گیان. کاک ئەحمۆ ئەم گۆرانیە ئەم گۆرانیە گەڕیانەکان کێڵێ هەمووی تازەیە هەمووی هەر لە شتی ترە چێ بەڵام گەڕیانەکان ئەوی خۆشە کە تۆ خۆشت داینی لە شتێک تریشە وەریگری هەر بە تازە بە تاکید وایە بەڵام ئەمە من پێم وابێ ساڵی 2002 بوو لەگەڵ هاوڕێی خۆشەویستم کاک بێسم جەمال ئاهەنگێکمان هەبوو دانیشتنێک ئەم گۆرانیەم تیاوت ئەو سەردەمە دەنگانەوەیکی باشی هەبوو ئیتر ئێستا پێم خۆش بوو دووباری کەمانە ئیتر ئەگەر بینەران و جۆگران بەدڵیان بێت لە خزمەتی وی بەڕێزان. وەڵا ئێمە هەر خۆمان سەرەتا کە لە پرۆڤەیا بووین کاک هاوڕێ ئێستا بەدڵی بوو زۆر دڵمان پێ گوتمان با بیکەین بە یەکەم گۆرانی. دەستان خۆش بێت. کاک ئەحمەد با بێینە سەر قسە و باسێک. ئەم نازناوەی نابڕێتەوە ئەزانم بەخوا. جارە شتێکەی بە دەمی خۆ زۆر خۆشە باوەڕم پێ بکە دەدان چی پ ساڵە من تەمرینی تیاکەم ناتوانم بیڵم عیرفان عیرفان وەسام حەمە حەمە دەمبڵ وابزانم ئەشویست بەکاری بێنێت لە بەشەدەکە ئێستا شۆزار ناوترێ ئابێ بۆ ئابێ بۆ ئەیرە ئابێ بۆیرە دووبارەی کەرەوە ئەمە بەس بۆ خۆشی زۆر عادیە، حەمە زۆر دەمبڵ. خۆشیە شتێک. ئابێ بۆ ئەیرە ئەوە بە زمانی ناوچەی شارەزوور باش. ڕێز و سڵاو هەیە ئەو زمانە بەکارێن ئابێ بۆیرە برا ئابێ بۆیرە باش بۆ بۆ من ناوتری سە من زۆر هەوڵمە عیرفانیش بۆی ناوتری. ئەم مەقتەعە دەربێن و پڕۆڤەی لەسەر کە لە ڕادیۆ. وەڵا مەجبوور با بکەم جا لەگەڵ ئەم کاک ئەحمە کۆمەڵی هاوڕێی خۆشەویستی هەمیشە دایمە بێکەوە بین سەردەمانێکی کە زۆر سێرە بەو سەردەمانەوە دیات و بەو سەردەماڵی سەردەمی زێڕی نەزانانی باسی چ سەردەمێکم سەردەمێکە قات و قڕنی بوو حەسار بوو سەدام نەیەژ یەک شت بێ بۆ ئێرە ئەو ڕژێمە گۆوە نان نەبوو بیخۆین نازانم پاری لەو بەینا بوویان و لێ برسی هەر عکسەوە خەڵک نەکەچی خەڵک بۆ سەردەماڵە سەردەمی زێڕین بوو باشە ئەبێ زێڕین بوو بێ لە بیرۆرەکانی ئەجەم تێ ناگەم بۆ ئێستا زێڕینە ئەو سەردەمە زێڕین نەبوو بەڵام بۆ ئێستا بەڕاستی سەیرە کاتێکی زۆر ناخۆش بوو باوەڕتان نەبێ ڕۆژی وا بووە من خۆم بە سەراتی جەرمەوە تا ئێستا حەزم کرد لە بەرنامەکانمە بەس ئەگە یەکێ لە هاوڕێ دێرینەکان بێ مەجبورم شتم بیرەکەوێتەوە هەندێ بیرۆری بگێڕمەوە ئەجا من لە بەرنامەکان زۆر بایەخم زیاتر بە لایەنە جدیەکەیەوە بەڵام چار نییە ئەسا ئەمڕۆ کاک ئەحمەد لێرەیە بەیەکەوە زۆر شتمان بیرەکەوێتەوە سەردەمێکە بۆ نەوت بەرامبەری خۆراک هاوڕێیەکمان ئەگە ناویشی بێنم وەڵا اعتیادی عادلی خۆمان ئیتر خۆتان زان زۆر قسەی خۆش عادلی بێریڤان ڕەفیقی هەموومان ڕۆژێ لە دوکاندارش منیۆڕە بوو ڕۆژی بوو بە هەرسێکمان پاری نان و شەربەتێکمان پێ نەبوو باوەڕتان نەبێ ئەی نانێکمان نەکڕی لە شەربەتێکیشمان هێنا میوەش بەوەمان خوارد ئەو ڕۆژە زۆر خۆش بوو کاک هاوڕێ بەڵێ زۆر دڵشمان خۆش بوو لە دوکان دانیشتبووم هاتەوە دەبەی نوتی پێنج لیتری پێ بوو لە ماڵ هێنا بوو زۆر سارد بوو لە ئێستا سارتر بوو دەبە نەوتەکەی خستە سەر مێزەکەی من وتی کاکە نەوت بەرامبەری خۆراک نوێتی بەڵێ وتی ئەوە دەبەی نەوت و بڕە ئەمڕۆ بێ خواردن بۆ بکە بەسەر چاو بەسەرێکی نەوت بەرامبەری خۆراک ئەو فلیمانەمان زۆر بەسەر هاتووە لەو کاتەوە عادل دایزەش هیچی لێ نابڕێ کاک عادل خۆشە. وەڵا زۆر جار شتەکانی خۆت زانی ئەو سەردەمانە جاری وا بوو بەس ئەوەی هەیە زۆری ڕووی مەجلیسی نییە بەڕاستی. وەڵا شتێکی تریش هەیە کە ڕووی مەجلیسی بێ ڕۆژی وا بوو مەسەن هەموو کەسمان پارەمان پێ نەبوو مشکلەکەەوە ئیش نەبوو ئەو سیلاحێکی کڕی بۆ ساز مەزەنەکان ها تابڕەکان وابووی مامە ئاوڕێ بە بەر دوکانەکەی ڕۆشتی میلیۆنە یەک دانەی پێوەنەی خۆ ئەو دنیا بە چای خۆ بینێ میلیۆنە وەی دووەمەوی پێنجەیە بیتە لە ترسا پێنج سێ وەلحاصل ڕۆژی وا بوو پێنج لەم و پێنج و سی چل هەزارێک ئەو کات وا بوو مام مەحموود. هەرە وەڵا وا بوو بە تاکید کاک عادل شتی خۆشی هەیە بە ناڵم زۆر شتی هەیە ڕووی تۆ لەگەڵ مەجلیسی کامیانە شتی زۆر بیرەوەریت هەیە لەگەڵ جەلا گۆڵیە بەس وەڵاهی لەگەڵ جەلالە زۆرمان لەگەڵ برادەران هەر هەمووی لەگەڵ کاک ئاری فۆزیە لەگەڵ جا کێنە لەگەڵ کاک ڕیبواری خۆمانە. مشکلی هاوبەشەکە خۆ دەزانی قسەی وا ئاگا ڕێباز ئیتر خۆ ئیتر پێوە دەنێ وتی ئەم ئەحمەوە ئەوەنەی خۆی ناو نە بێکەزم نازناوە خۆ ئافریکا بەسەر یەکا نییە بەڕاستی کارەسات بوو یەک دوو برای بە دوای یەکا تیا چوو بەسەم ئەڵێ شتێکی تریش هەیە لەسەر و نازناوی بێکەسە محەممەد دەمبڵیش وابزانم بەس ئەوە بێ لەگەڵ تۆ هەیە. لەگەڵ عیرفانە لە دوکانی براکەم بووم لە مەزادخانەکە ئەو کاتە جوانەمەرگەی برام هەردووکیان مابوون خوا عافیان جا کە. سوتفە هەموومان بەیەکەوە کۆ بووبووینەوانێ نازانم کێ بوو بە سوحبەتەوە هات وتی دەفەرموو من خۆی ناو ناوە بێکەس و دەوەرە زلەیەکی لێ ئێستا پانزە برای یەک بووە ئیتر ئەوە بوو ئەم کارەساتانە ڕوویا بەسەر من بەداخەوە برانم جوانەمەرگ بوون بەداخەوە بەڵام لە قەبەکەم هەر لە کۆڵ نابێتەوە وەڵا تازە دە برای ترم هەبێ و بیستی ترم بڕوات هەر لە قەبەکەم لە کۆڵ نابێتەوە ئەم نازناوانە مشکلە و جاری وایە خۆشت دام نەناوە تازە نا وەڵا خۆشم دام نەناوە من لە کاتی هەڵبژاردنا بیرتان نییە زۆریان تاریخی دنیا لێم ئەم جەزای ساز کەچی تاری پێ یە کاکە وتم وەڵڵەهی نازناوەکەم سازە کوڕێکی ئەو تا ئاه کوا سازم پێ کاکە ئەوەنە تارم پێ ئێ من زۆر جار نمونە بۆ هێنا وتم بە تواناترین ئاوازانەی لوبنانی ناوی جۆرج حەدادە تۆ بڵێ ئاسنگەر بێ ئێ وەڵی نازناوەکەی حەدادە. هیچ وایە بە تەئکید. من باسی مامۆستای گەورەم فەرەیدون دارتاشمە کرد وتم خۆ دارتاش نییە بەس نازانم. تەختێکی نەتاشیوە. بەڵام ئیتر کاکە خەڵک ئەوەتە ئەحمە بێکەسیش تازە هەر ئەحمە بێکەسە. هەمووتان کەسی منن جەزا گیان. تۆ چاوی منی. ئێمە هەموو کەسوکاری تۆین. مەجید زیرەکی هونەرمەند لە کەلارەوە دەستخۆشی لێ ئەکا سەرکەوتوو بەخێرهاتن دەکا زۆر زۆر. سڵاو ڕێزم هەیە بۆی. هونەرمەندی دێرین ئەڵێ ئایا کاک ئەحمەد هیچ بەرهەمێکی بۆ کلیپ کراوە لە ڕابردووە؟ وەڵی کلیپی سەردەمی ئێمە بەس دانیشتنەکان بۆ هەبوو کلیپێکم لە 94 بۆ بڵند لە 94 کلیپێکم هەبوو لە گەلی کوردستان دابەزی گۆرانی خانم خانم بوو بەڵامی ترەوە بوو شەڕی ناوخۆی بەسەرا هاتووانە تەلەڤزیۆنەکان ئاڵوگۆڕی پێکرا گیران و تا ئێستا نەماوەتەوە. ئەڵە دوایین بەرهەمی چییە؟ وە شارەزایی لە مەقامات هەیە؟ ئەرەوەڵا من نەزانم شارەزایی لە مەقامات هەیە. بەپێی توانای خۆم تەبعەن. بەپێی توانای خۆی بێگومان کاکە مەجید گیان. ئەڵە دوایین بەرهەمی چییە؟ وەڵاهی دابڕانێکی زۆر دوور درێژ لە منا ڕوویا لە ڕووی کاری هونەریەوە. جا سەری خۆ کاک مەجید تۆ خۆش دەتوانی ئێستا بەرهەمی هونەری بکەی. کەس ئەم هونەرمەندانە بە چی بەرهەمی هونەری بکەن؟ خەیناکە بەرهەمی هونەری ئێمەش خۆی چاک ڕەنگە بزانێ کاک مەجید سڵاو ڕێزم هەیە بۆی. ئەکسەرێتی شتەکانی ئێمە کلیپ نییە ئەزانم بەڵێ کلیپ نییە کاک جەزا بچی تۆ چەند خانمێ بێنیت و بچیتە شوێنێکی و کلیپ بکەیت ئێمە ئەکسەرێتی بەرهەمەکانمان لە دانیشتنێکا لە کۆڕێکا لە کۆمەڵێکا ئەجینا ئەوە نەبێ بچین کلیپێکمان کردبێ بە نوعێک بە شێوازێکی تر ئیشی ئێمە جیاوازترە لەو پرسیارەی کاک مەجید. بیسەران و بینەرانی خۆشەویست ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەش ئەکرێ ئێوەش هەر پرسیارێکتان نەبوو لە هونەرمەندی دێرین ئەحمەد بێکەس ئەتوانن لە ڕێگەی هەر سێ ژمارە مۆبایلی گەڕای میدیا 0771 891 75 75 و یاخود ژمارە مۆبایلی 0771 471 52 64 و یاخود ژمارەی کۆڕەکمان 0750 727 85 35 پرسیارەکانتان ئاراستەی ئەم هونەرمەندە ئازیزە بکەین. بچینە لای بەرهەمێکی تر کاک ئەحمەد گیان. بەڵێ. تو ماچۆ ماچۆ جەنابا من بێگەم پێت تو ماچۆ ماچۆ گوڵم با من بێگەم پێت مەچکەمێ سەرگۆنت هەوار تاسام بشکێنێت مەچکەمێ سەرگۆنت گوڵم تاسام بشکێنێت بەڵا شار و ڕوولادێیە ئەم کۆچەیە یار بەرەو کوێیە یا دەڕۆم شوێنی داکەوەیە خۆشەویستیم بە دڵ و بە گیان کە ناشکێنین ئاهد و پەیمان بەبێ ئەو من ناسراوم گیان بەبێ ئەو من ناسراوەیە. کۆچاکەیدا ڕۆی گوڵم هەر بادوو تا دێم کۆچاکەیدا ڕۆی گوڵم هەر بادوو تا دێم باوێنەی مەجنون هەوار عاشق بالای لێم باوێنەی مەجنون گوڵم عاشق بالای لێم بەڵا شارە و ڕوولادێیە ئەم کۆچەیە یار بەرەو کوێیە یا دەڕۆم شوێنی داکاوەیە خۆشەویستی بە دڵ و بە گیان کە ناشکێنین عەهد و پەیمان بەبێ ئەو من ناسراوم گیان بەبێ ئەو من ناسراوەیە. لەبەر یارە من بەو بەرگی ڕەشە خلارەی دیدەم دڵ بریندارە. ئاخ گیانە بەرگی ڕەش لەبەر ئەنوێنەوە خۆی بەلاما ڕەت بووە گلارەی دیدەم وێنەی تەیرە ڕۆی وتم بەلاما بۆچی وا ڕۆی کردیە جواو دوای چی خەمم بۆ خۆی بەرگی ڕەش پۆشیم سەبەبەکەی تۆی خوڵقت لێم نەکرد بەلامدا ڕۆی ئەمرمای. خۆزگەم بە ساڵان گوڵم بە ڕۆژێگاران خۆزگەمێ بە ساڵان نەخێر بە ڕۆژێگاران لە یەک جیانا بووین وەرا وەک جاری جاران لە یەک دوور نابووین گوڵم وەک جاری جارایان مەڵا شارە و ڕوولادێیە ئەم کۆچەیە یار بەرەو کوێیە یا دەڕۆم شوێنی داکاوەیە خۆشەویستیت بە دڵ و بە گیان کە ناشکێنین عەهد و پەیمان بەبێ ئەو من ناسراوم گیان بەبێ ئەو من ناسراوم. یاخوا بەخێرێیتەوە. یاخوا بژیت. ئەبێ بۆیرێ. ئەبێ بۆیرێ. ئەبێ بۆیرێ باس ئەم چایە بخۆین. مام ئەحمەد جان هەر بیل مناسەبە و چایەش بخۆرەوە. ئەو من ویستم ئەوەتان پێ بڵێم بە بیسەران و بینەرانی خۆشەویستیش. نازانم تۆ بەرنامەیەکی تری من دەبینی ناوی چایخانەی گەڕیان بوو ئەم وەرزەی نوێ دەست پێکاتەوە هەر ناوی چایخانەی گەڕیان بوو. هەر بەهەمان شێوە بە دەستوری ئەوەی چایچیەکە لێرە بوو چاشی هێنا بۆ میوانەکان ئەوەش لەبەر خاتری چی بوو تەبعەن من حەزەکەم یەک شت بە بیسەران و بینەران و بە تۆی ئەزیزیش بڵێم تۆ شایەتی ئەو وەزعەی ئەم هونەرمەندە میلیانە بە شێوەیەک پەراوێز دەخران لە لایەن کەناڵەکانەوە بە بەرچاومانەوە هەرچەند هونەرمەندێ بوو لە ئەوروپاوەیان هێنانەوە فەرش و سووریان بۆ داخستن معەدەل لەسەر شاشە هەر ئەمانە بوون. ئێ باشە ئێمەش ساڵانە دووبارە و سێبارە ئەبوو. کورە چواربارە پێنجبارە جەژن هەروان بوون بەرنامەی ئەمە هەروان بۆنەی تایبەت هەروان بوون نەورۆز هەروان بوون دار و بەر دەرەوە ئێمە بیرمان کردەوە وتمان پێویستە کەناڵێکی خۆمان هەبێ هەوڵێکی ترمان نا پێشمە بە ناوی ڕادیۆی بابانەوە لەوێش ماوەیەک توانیمان خزمەت بکەین بەڵام دواجار بیرمان لە دامەزرانی ئەم تەلەڤیزیۆنە کردەوە لەبەر خاتیەوە کە ئەو غەدرە زۆری کە لە هونەرمەندی میلیە کرێ ئەوە کەناڵێکی خۆمانمان هەبێ ئێمە وەکو ئەوان تەنانەت لە کەناڵەکەمان لە تەلەڤیزیۆنەکەمان شتی دانیشتنەکان لێین لە ناو بەرنامەکانمان لە زۆر بە شێوەیەکی میلی ئەوە دژەمێکی بۆ خۆینەوە. بەخوا پێیان عەیب بوو بانگمان کەن. چەنێ ئیشیشیان پێمان بوو بەڵام پێیان عەیب بوو ئەچوون هەگڵی دوور دەرمانە ئەچوون لە ئەوروپا و لە ئێران و لەم لا و لەو لا ئەیان هێنا لە هەرچی ئەوکانی خۆمان وڵاتەوە پەراوێز دەکران. ئێمەش هەموو بەشەکانی کوردستانیش بەسەرەکەینەوە ئەوانەی ئەوروپاش هەر برامانن بەڵام تۆ مەعقول نیە ئەوانەی خۆت پەراوێز بخەی. کۆنتراتی کەی کاکە. ئەوانەی ئێمەیان پەراوێز خستبوو بە هەموو شێوەیەک بەڕاستی کە ماوەیەک بووە گەر بیرتان مابێ زۆر پێتان ناخۆش بوو من بیرم یە بەرنامەیەکیان هەیە بە من هەموو جەژنێک هەموو جەژنێک گەر بیرتان نەبێ ناوی جەژنانەی هونەرمەندان بوو لە یەکێ لە بەرنامەکانە هونەرمەندی کۆمیدی و قسەخۆش عومەرە بچوەلم بانگ کردبوو کە هاتە سەر وتم کا عومەر جان بەخێر بیت و چی هەیە بۆ بەرنامەکە وتی کاک جەزا سێریش کردم بەرنامەکە ڕاستەوخۆش بوو زۆر نەوتی دەموچاوم لە قەیسیە چێ وتم ناوەڵا وتی لە کشمیشە چێ وتم ناوەڵا وتی ئەی بۆ بە جەژنە جەژنە منە بیرەکەوێت وتم کاکە وەڵا خەتای من نییە من بڵێم چی بەرنامەکە جەژنان هێن بێ ئێمە کاتی تری تری ئەمە لەوانەیە بیزەبی قسەکەی تۆ بێم بەدەم چاومە لە کاسەی جەژنم چێ سوزانم. وەڵا وای لێ هاتووە گو نقوڵین. یا هەر بۆ بۆنەکانیشیان بە ئێمە هەبوو ئیتر بەڵام ئێستا ئەمە سوپاس بۆ خوا ئەم کەناڵەی کە ماڵی هەمووتانە ڕۆژانە ئێمە بەرهەمەکانی خۆمانی تیا پێشکەشەکەین ئەرشیفەکانی تۆ ئێمە بەلامانەوە هیچ عەیب و لەنگی نییە شتی دانیشتنەکان بڵاوکەینەوە چونکە کورد من هەموو جارێک ئەڵێم وەرە ئەگەر تۆ شتی دانیشتنەکان لێ نایت هەموو گۆرانیەکانی ماملێی دانیشتنە ئەگەر شتی دانیشتنەکان بە تەمانی پەخش بکەی هەموو گۆرانیەکانی سەیم حەمەی سەفایی کە پاشای هونەری ئەوەی کە میلیە ناوێ پەخشی هەموو کا خۆی بە دانیشتن. دانیشتن دەستی پێ کردووە. ئەوانەی حەسەن زیرەک ئەگەر گوێتان لێ بێ هەر ڕۆژەو لە ماڵێک بۆ بە ڕەحمەت بێ من گۆرانیەکان. خۆم گوێم لە مامۆستا خالید سەرکار گرتووە لە بۆی تەلەڤیزیۆنەکە جەنێتەوە، قسەکە بەڵێ. بەڵێ. جا گەر این بێت تەوزیحێکی لەسەرێ. کاک باسی ئەوە کە ئەڵێ کە من چوومەتە دانیشتنەکەەوە حەسەن زیرەکم چۆن بوونیوە ستایلی چۆن بووە دەنگی چۆن بووە ئەدای چۆن بووە یعنی زۆر زۆریان پێ خۆشە کە بچنە دانیشتنەکە و دانیشن مۆسیقای بۆ لێبن بەڵام خۆ ئێمە ناڵێن خوا نەخواستە بڵێن جێگرەوەی حەسەن زیرەکین بەڵام ئەم دانیشتنانە لە عەزەڵەوە هەر هەبووە. ماوەیەک ئەحمەد کاک ئەحمەد گیان هونەرمەندی میلیان وا وێنا کردبوو لای خەڵک کە هونەرمەندی میلی بەس بەند دەزانێ و شەڕە بەند و شتی کاکە وا وا نییە، نییە کاکە وا نییە. من ئەتوانم بیسەلمێنم کە حەسەن زیرەکیش هونەرمەندی میلی بووە ئەتوانم بیسەلمێنم ماملێ بە ڕەحمەت بێ هونەرمەندی میلی بووە ئەگەر ئێوە باسی دانیشتن و شەوچەرا کەنەوە ئەوە سێ محەمەدی سەفایی و برایم وەڵڵاهی قادری لە شاییا گۆرانیان وتووە. هەر زۆریان وتویانە کاکە ئەی بۆ باشە ئەی تۆ کلتوری تۆ چییە؟ ئێمە یەک نەتەوەکەی پاشای تۆ کلتورێکی مەقاماتمان هەیە هەیە ئەوەیە. پاشایەکی مەقاماتمان هەیە لەم شارەیە ناوی محەمەد ساڵح دیلانە 1000 جار ڕۆحی شاد بێ کە من و نەوەکانی دوای منیش و بۆ سەدان ساڵی تریش ئەبێ لێکۆڵینەوە لەسەر مەقامەکانی بکرێ زۆربەی ئەوان لە دانیشتنە تۆمار کراوە بەتاکید دەنگی بەتاکید دانیشتن و دەنگی مناڵ جلێکی و خۆش و خەڵکی هەمووی بەڵێ کۆکە و هەموو شتێکی تیایە. لەبەرەوە ئێمە کە گەڕیانمان دامەزرا ئەمانەیە بەو ستایلە ئیش بکەین ئیتر لەبەرەوە چای لە بەرنامەکانمان چاو کراوەتەوە زۆر من باش تەبیعیە. بە حاڵی خۆم یعنی بێ لەوە کە گەر چەندێ پێم بکرێت بۆ بانگکردن لە خزمەتانا بم پێم خۆشە هەرچیش بە من بکرێ بۆ هاوکاریتان بیکەم. وەڵای جا ئەزانی کاک بۆچی ئەحمەد لەبەر جان ئەوەی ئەمەی بە شان و باڵی ئەوە کراوە باوەڕەکەی کە ئەم لەبەر ئەوەی ستۆدیانەمان کە ئەزانی بۆچی ئەمە هەموو هونەرمەندەکان کردویانە. ئەبێتە ماڵێک ئەبێت درگا ئەبێتە درگایەک بۆ نەک بۆ من بۆ هەموو هونەرمەندە میللیەکان چونکە ساڵانێک بوو پەڕاوێز خرابوون ئێستا ئەمە هەیە تر بۆچی خۆت چەواشە وەڵا من ئەکەی. هەر وام وتووە تۆ ماڵی خۆتانە ماڵی هەموو لایەکە برای دەستتان خۆش بێ یاخوا خۆشەویستمان سەرکەوتوو بن. ئەحمەد عومەر ئەحمەد خۆشناوەتی لە هەولێرەوە بەڕێوبەری پەیجمان و پەیامنێری ماندوونەناس و خۆبەخش و ئەمە لە سلێمانی لەو شارەکانی تریشەوە ئەوە تا ئەو پەیوەندیانەی کە هەندێکی لە سجنەوە ئەوەی کە من ئێستا تێبینیم کردووە لە چاکسازی گەورانی ئێرەش و هەولێرش سڵاوە نێرم بۆ هەموو ئەو بەندکراوانە چاویان کە ماچ دەکەم کوڕ و سڵاو و ڕێزم بنەماڵە و بۆیان هەیە. کەسوکاری هەموومانن دیارە ئیتر لە ژیان وایە تووشی ئەو حاڵەتە بوون بەتاکید بەتاکید. هەمیشە لەسەر گەڕیانەوە هەمیشە متابعەی بەرنامەکانی ئێمە ئەکەن بەڵێ. ئەوە ئێستا پەیوەندیەکەن بە بەرنامەکە بەڵام من ناتوانم لێرە وەڵام بەمەوە گەر کاک ڕێباز لەو دیو پەیوەندیەکانی وەرگرت سوپاسێکم ئەحمە خۆشناوەتی سڵاو و ڕێز و خۆشەویستی ناردووە کاک ئەحمەد جان سڵاو و ڕێز بۆ تۆی ئازیزیش چاوی ماچ دەکەین. کاکە ئیدریسی بێدارانی شەو ئەڵێ سڵاو لە کاک جزا و میوانەکانی هەر ئاوەدان بێ گەڕیان هەر سوپاس بژیت. کاکە ئیدریس گیان زۆر زۆر سوپاس کاک ئەحمەد جان گۆرانی تر بۆ ئامادە کردوین بەسەر چاو من کاک حەزەکەم ڕێباز. زۆرترین کات بە گۆرانیەکان بەرین ئێستا بەس وتم با چای بخۆیتەوە بە ئیسراحەت و بەڵێ. هەندێ بەڵێ بەڵێ. کاک ڕێباز جابەجای لە ڕێگەی سلایدەوە ئەرشیفەکانی تۆ پێشکەشەکە. دەستی خۆش بێ کاکە ڕێباز سەربازە ونەکە. ئەڵێ سڵاو ڕێز بۆ مامە جەزا ئەحمە خۆشناوەتی و بەخێراتنی میوانەکانەکەم پرسیارێک لە کاک ئەحمە بێکەس دەکەم ئایا هیچ دانیشتنێک هەبووە پەشیمان بووبێتەوە گوتبێتی خۆزگە نەچووبایە؟ ئەوەتەی یەکەم گۆرانی و یەکەم کەلیمە کە وتومە هەتا ئەم دەقەی لەگەڵ تۆیام لە هیچ شتێکی هونەری پەشیمان نیم. هونەری ناڵێ لە دانیشتنی لە هیچ پەشیمان دانیشتنێکا. زۆر جارێ من چوومەتە دانیشتنەوە بەڕاستی خۆم پەشیمانم یانی. من ئەبوایە نەچوومایە بۆچی پەشیمان بم؟ بە تەئکید وایە ئەبێ ئەبوایە کاک ئەحمەد من نەچوومایە. چوومەتە مادەم چووم لێ دانیشتنەوە پەشیمان نیم. باشترین هونەرمەندەکانی ئەم دنیایەمان لەگەڵا بووە ئەوەی کە خۆ دەیانناسی بەڵێ بەڵێ. حەز ناکەم ناوی کەس بێنم. سەیرم کرد لە دانیشتنەکەی وەکو پێویست لەو لاوە قسە ئەکەن یەکێ بە مۆبایلێکی ئەخ کاکە ئەو گۆرانی بۆ تو ئەڵێ بالفعل کاک رضا وایە یعنی بەڵام ئاخر ئێستا تۆ ئەبێ نەچیت کە چووی دەبێ خۆت حازر کەی بۆ هەموو شتێک ئەلەبەر ئەوە ڕێزمێ بۆی لە هیچ دانیشتنێک پەشیمان نیم لە هیچ گۆرانی وتنێک پەشیمان نیم یان ئەبوایە نەچوومایە یان ئێستا بۆچی لێ لەگەڵ ئاری فۆزیە هیچ بیرەوەری هیچ کارەساتێ لە بەیندا نەبێ. وەڵڵاهی کارەسات. هەمانە بەڵام نایەری بیگێڕیتەوە. بەخوا بڵێم چی ئەسا دڵی کاک ڕێباز ناشکێنم ئەگەر بیرم کەوتەوە دوای ئەم گۆرانیە ئیشەڵا شتێک شتێکی پێشکەش دەکەم با بزانم بیرم بێتەوانێ بەسەر ئەوەی مایکی چیتان بیرتەوە ئەوە با دوای گۆرانیەکە قەیناکە شتی ئامادەیە شتمان نییە. دوای شتێکی گێڕێ ئەچینە لە گۆرانی. پیاکەین ئیشەڵا فەرموو. دڵم دەڵێ دڵێ داری واز بێنە چاوم دەڵێ قسەی دڵمە دەرچێنە دڵم دەڵێ دڵێ داری واز بێنە چاوم دەڵێ قسەی دڵمە دەرچێنە دڵم ئاڵێ چی دیکەم نەماوە هێز چاوم دەڵێ دەڕوانم لە ڕێی یاران ئەی شەڕ یاران شەڕ یاران. باوەڕیانە بە قسەی دڵ کامیان چاوم کوا عالەم باوەڕیانە دەنە کوا عالەم باوەڕیانە. قوربانت بم وام لێ مەکە جیرانە بە قسەی خەڵکیم لەگەڵێ مەکە و بیزانە شەتی تۆم دێوانەم مەکە جیرانە کووە و شاڵەی بەزد و تا شەڕیانە هەی شەڕا و گەڕا و گەڕیانە بە قسەی دڵ کەم یان چاوم خوا عالەم باوەڕیانە ئەمڕۆ بە زمانە گەڕیانە. گیانم نەمەوێت بۆ هەمیشە تۆ لەبیرکەم من نەمەوێت بۆ هەمیشە تۆ لەبیرکەم نەک بازار و ژانی تۆ خۆم خەریکەم. من ئەمەوێت تا دنیا دنیایە شێوە و سایەشت نەبینم تا ڕووناکی عەشقێکی پاک دەگەڕێتەوە ژینم ئەمە ئەمان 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 ئەیاوارەوە. قوربانت بم هەی بای وادا تۆم زانا ڕووبەندە سەرێ یارم لادا جیرانە بەدیتنی دڵم شادا شەڕیانە تۆ شیرین بی کێ فەرهادا جیرانە هەی شەڕیانە شەڕا و گەڕا و شەڕیانە بە قسەی دڵ کامیان چاوم خوا عالەم باوەڕیانە دەنەکوا خەڵک باوەڕیانە. دەست خۆش زۆر سپاس کاک برام. بەخێر بێنەوە قوربانی تۆم کاک جەزا گیان چاکەم دەست خۆش کاک محمد چاکە خۆ فەرموو دەست خۆش بێ برا گەورە. خۆشەویستانمان بەرنامەی ڕاستەوخۆ پێشکەش دەکرێت لەسەر لە ڕێگەی هەر سێ ژمارە مۆبایلەکەمان کە لەسەر شاشەی ئەوانەی کە بینەرمانن ئەتوان پەیوەندی بکەن بە بەرنامەکەوە بۆ هەر پرسیارێکتان هەبێت لە هونەرمەندی ئازیز و خۆشەویست و هونەرمەندی دێرین ئەحمەد بێکەس. کاک ئەحمەد وەرەقەی خۆی کرد بە ژوورە وەڵای پرسیارێکی تیا وەڵاهی شتێکە بەخوا بڕوا ناکەم بە کەڵکی گێڕانەوە بێ دەزانم کاک ڕێباز کاماڵێ باس هەر لەو باسی مەزلەی دوکانەکە لە قەشقۆڵی کە شتێکمان بەسەراتەوە بەڵام ئەڕێهی ڕێی دوکانی بۆ جەرمانە شتێکی خۆشەوە بزانین چی بۆم بەسەراتەوە لەگەڵ کاک ئاری فۆزی و کاک ڕێبازە ئاهەنگەکانمان ئەکسەریەتی ئەو سەردەمە ئاهەنگی بوو کزاوەکانمان لە دوکان بوو لە خەشخۆڵی جا ڕۆیشتین ئێوارە درەنگ کەوتین هاتینەوانە دنیا تاریک و ڕوون بوو گەیشتینە تقریبا ئەم لای قەشقۆڵیەوە یەکسایت بۆ کاتە پاسێکی کۆستەر ڕێک بەرەو ڕوومان هات. تێگەی ئاریش ویستی پێشی کەوێت پێش سیارەی بەردەمی کەوێت ڕێک پاسەکە بەرەو ڕوومانەت ئەبوایە ئاری هێواشی کردایەوانی و بهاتە پشتی سیارەکەوە تێگەی بەڵام ئا ڕێک چوە side ی ئەو بەرە بە خۆڵەکەیە لە پێشی coaster ەکەوە. یعنی باوەڕ بکە ئێستا هەستەکەم لە زیای ماوم کە وەستاین ئاوا سەیری خۆم بکرم زام خۆم یا براکەم هاتووە لەگەڵ ئاریا. باوەڕەکەی ڕێک ئیتر وەکو بەران نیە ڕێک بەرانبەری ڕۆی لای سەر خۆڵەکە جا ئەگزۆزەکەیشی لە ناو سیارەکە بوو لە ژێرەوەی نەبوو ئەگزۆزەکەی لێ بوو کەوابێ ئەحمەد جان لەسەر قازانج مای. ناڵم سێ زیایم. تەواو. ئەرە وەڵا. باشە کاک ئەحمەد یەک شتی تر ئەگەر بیرۆرەکە بیر بخەمەوە لە پێش ئێمە ساڵانی دوای ڕاپەڕین ئەگەر تا بیرم مابێ تا دوو ساڵ سێ ساڵیش tempo ی هەرە شادی هەڵپەرچێ 120 بوو. خەڵک زۆر خۆشیش هەڵەپەڕی هەڵپەرچێکی جوان کاکە ماوەی وای لێها و tempo بوو بە 150 ئەمەنە سەریع بوو بوو ئەوە لە دوای تقریبا 2000 ەکان وانە جارێکیان چوین بۆ ئاهەنگێک و کاتە ئاهەنگی بکوزاوە و شایی و ئەوانە بوو لەسەر بەخوا بزانم 140 بوو گۆرانی وت وابزانم هونەرمەند عەلیارە بوو کەچی سەلامێک کاک تخوا بیکەن باڵ پەرچێ قوڕ بەسەر من بەس خۆ مەقام ناڵی ئەوی بیکەن باڵ پەرچێ بە قورئان دەمتە تەڵەیەک لەو tempo یە قەت جاری تۆ لەو حاڵەتانە توش نەبووە؟ واللهی تۆ بەشداری حاڵەتێکم بەرە طبعا شایشتی کرد و خۆی خۆتەوە tempo ئەو کات دەردی تۆڵی سەریع بوو لە سەرچنار لەگەڵ کاک ڕێبوارە لە ئاهەنگێکا بووین خۆی tempo کە ئەونە سەریع بوو وەکو وتم دەمتە تەڵەیەک کرد. ئەبوایە بەسەر کۆمەڵێک دۆست و خۆشەویستی لێ بوو لە ئاهەنگەکە ئەبوایە بەسەریانە بوو تا کورێک کوڕێکی تا بوو ناوی گۆران بوو گۆرانی قەساب هین گۆرانی ئا قەساب ئاسنگەر بوو خۆی کاک ڕێبارا چپانی بە گوێ ماوتی بۆ گۆرانی قەسابە ئی خۆی ئاسنگەرە منیش یەکسەر وتم بۆ گۆرانی قەسابە کاک ئەحمە ئاسنگەر ئاسنگەر کە بە ئاسنگەر ئەخر یعنی tempo کەش سەریع بوو کاک ڕێباریش ناوەکەی لێ تێگیام. بەڵام بەڕەحمەت بێەوە بیرەوەرێکی خۆم بەسەرم هاتووە لەگەڵ جەزا قەرگەی و جەما سەعیا بووین هەردووشیان ڕەحیان شاد بێ. هەموو جارێک بە کەلیمە ئەخیرەوە کە پێش بێ بە لەفە خواردن کاک جەزا بە کەلیمەیەک و لێرە تەواوی دەکەین کاتی لەفە خواردنە بیرتان خەریبە بڵێ لێرە تەواوی دەکەین کاتی جەمال ڕای کرد لێەوە لەو سەرزانی ئەواڵێ خوا عافی کە گەیشتە بەردەمی کەو بە عەرز چاوتی پسکیتە پسکیت لەفە نییە ئەما ماوەیەک وەزعێکی زۆر گرانی بوو حاڵەتێکی بەڕاستی زۆر زۆر قوڕبەسەری بۆ وڵاتە بە شێوەیەک بوو پسکیتی دەماوەند دەوزع ئەگەرە لە حەفلە وتی لێرە تەواوێکە خەریک بڵێ لەفە خواردنەوەتی لەفە نییە پسکیتە تۆ سەیری مشکلەکە وەڵڵاهی خۆشە وەخشی زۆرمان بەسەر هاتووە. حەیفێ، کاک جەمال ئەحمەد زۆر باشە خۆش من بوو. بۆ ئەوم ڕاوڕێوێم هێنایەوە وتم زان کاک تۆ رەزا گۆرانی زاکیر. شاد ناڵێ یعنی تۆ مەعقولە ئەحمەد بێکەس وەڵاهی قابلە تۆ هەر گۆرانی چۆن شادەکرێت بیڵێین بەڵام ئیتر شادەکەمان بۆ کەی بە دیاری بەرنامە ئێستا بۆ نا نا بە ئارەزووی خۆتان بەڵام منیش وام دانابوو ئەگەر لە دواییە گۆرانیکی شاد tempo یەکی تۆزێ. چاو لێ کاکە ئەوە کاک گوران شتێک ئەڵێ و خۆی ئەزانم چی ئەڵێ بەسەر چاوم من داوای لە دڵی کاک گورانم لە ئەوەی بۆ خزمەتان کین بە چاوم. ڕاستەکە ئەو گۆرانیەکەی بۆ بە دەگەین دیاری بە بەڵام جارێ دیاری گۆرانیمان بەرنامە. ماوە ئێستا جۆرجیناکەمان هەیە و گەڕێنیشمان هەیە وانیە؟ ئا جۆرجینایەکمان هەیە ئەچینە لای کە گۆرانیەکی تر. ئا. بەس کاک ڕێباز خۆی لەو پرسیارە ئەدزێتەوە کاکە. گۆرانیی هەورامیمان هەیە بەرگەی کاک شەڕی ئەو ڕێباز. برادەرە ناگرن کاک بۆیە. گۆرانیی هەورامیمان هەیە. بەسەر چاو فەرموو. ئیتا ئەتا وای ڕۆ ڕۆ. ئێ باشە وەڵا. وەڵا ئەوە یاڵا بەرەو تێ یاڵا. چرا خاموش بیە نازەنین لای دڵ خاموش نابی لێوەی چرا خاموش بیە نازەنین لای دڵ خاموش نابی لێوەی یادەکەی چاو کاڵێ ئەی مەڕۆ تخوا فەراموش نابی لێوەی ئای تا داڵێم ڕۆ ڕۆ ئای وێرانە ومەوە جا ئەی بۆ دڵ سۆزیە خۆی شەو بێتە و پاوە. خوا ساتێ فەرەقەتێ ئەی خوایان وەسڵێ بی وەفات خوا مەرگاوە تاقەتێ ئای تا داڵێم ڕۆ ڕۆ ئای هەرز بە وماوەڵێ جای بۆ دڵێ سۆزێ باشە و بێتە و پاوەڵێ. چیشکاروچانی بی وەفای باری خەمەوە چیشکەروچانی نازەنین وەی باری غەمەوە گوشەی سیای دڵێ ئەی هات پای لە جێکەمەوە ئای تا داڵێم ڕۆ ڕۆ وای هەرز باومەوە جای بۆ دڵێ سۆزێ خۆی شەو بێتە ومەوە جای بۆ دڵێ سۆزێ شەوان بێتەمە. دەمە خۆش بێت. دەستی ئێوەش خۆش بێ مامۆستا پێشکەش بێ بە تاقانە هاوکاری گەڕێ میدیا کە کاک گوران کاک گوران بە تایبەتی پێشکەش یەکە ئۆرایمان تیا لێراوش پێشکەشی بێ. ئەرێ وەڵا. ئالان ڕەفیق چەپچێ گوڵ و دڵی بۆ ناردووی ئالانی خۆمان ئالانی کاک ئالان چاوی ئێمەیە دڵی ئێمەیە خۆشەویستی ئێمەیە. کاک هێرش عەمید هێرشی خۆشەویست ئەڵێ سڵاو و ڕێز و حورمەتمان هەیە بۆ ڕادیۆی گەڕیان بەڕاستی وەک متابەعەی ڕادیۆکەتان ئەکەم بۆتە جێگەی گۆرانی میللی و هەر چوار پارچەی کوردستان. دەستەکانتان خۆش کاک رزا گیان سوپاست دەکەم بەخێرهاتنی کاک ئەحمەد دەکەم هیوادارم بەردەوام بێت کە ماوەیەکی زۆرە دوورە لە بەرهەمەکانی. چاوی ماچەکەم سەرکەوتوو بێت. تاجی سەرمانە. زۆر سوپاس بۆ کاکە هێرش تەبعەن ئەوە هەر بەو مناسەبەتەوە ویستم یەک شت بڵێم ئالان بەعزە ڕۆژێک کزۆڵەیەگەی گرێ بە منەڵە چی وەڵڵاهی ئەمنە دەرکەوتوومە زەربە بە قورعان مەعقول نیە بە ئەی باشە بە منەڵێ چی ئالان گیان ئالان ئەڵێ هەموو ڕۆژێ هەر من زەربەکە منش هەموو ڕۆژێ وەڵی بێتام بووم کە هەموو ڕۆژێ تەپڵ نا زەربە زەربێکی زۆر بە قوت لێ کاکە ئالان گیان ئەڵێ کۆمێنتێکیان نووسیوە ببورن مەگە دوایی بەخوا تەمرینێکی تیا بکەم جا بتوانم بیخوێنمەوە. من چاوی ماجەکەم هەچ کەسێکە کە نووسی باوی محەممەد نووسراوە دیارە کەسێکی کرمانجە چاوەکانی ماجەکەم سڵاو بۆ باوی محەممەد سەرسەری من سەرچاوە تەبەن ئەوەم بیرخەمەوە ئایا من خۆم پێم خۆش ئەم ڕۆژێ دەرکەوم باوەڕتان نەبێ ئەمە پەیوەندی بە یەک شتەوە هەیە کاری خۆبەخش من هەموو کاتێک ئەڵێم وەکو وەکو قیتارێک وایە ڕوا بە ڕێگایە هەیە تا ڕوبعێکی ڕێگاکە دابەزێ لە محەتەیە دابەزێ من هەموو دەرکەوتنێکی تۆ بۆ خزمەتکردن وای ئەبینم ئەگینا بۆ خود دەرکەوتن نییە من لێرەوە ڕایەگەنم مەمنونی تۆم سپاس بۆ ئێوە. کاک رزا بە تایبەتی ئێرە هیچی بۆ ناو و ناوبانگ نییە بۆ بەس بۆ خزمەتکردنە وەڵا من دەرکەوتنی ئێوە. شواب گیان ویستم ئەوە بڵێم لێرەوە ڕایەگەنم لەم کەناڵەوە ئەگەر پێشکەشکارێکی خۆبەخش گیانی خۆبەخشی تیایە بێت پێشکەشکاری بکا من مەمنونی ئەبم چاوەکانی ماچەکەم گەڕای میدیا دایمە پێویستی بە کارمەندی خۆبەخش هەیە، هەچ کەسێک لە خۆی ڕائەبینێ و ئەتوانێ بەردەوام بێت لەگەڵمانا ئێمە دەستی ماندووبوونی ماچەکەین چۆن دەستی ماندووبوونی ئەم کارمەندانەی ئێستا ماچەکەین کە ئەوە سێ ساڵەوە هەنگاوەنێ بۆ چوارەم ساڵ کە خۆبەخش و ماندوونەناسانە بەبێ هیچ پاداشت و بەرامبەرێ لەگەڵمانان بە سەرما و بە گەرما ڕۆژی وا بووە جەلاگۆڵی لێرەی و لە ساونای گەڕێنەوە بەرنامەیتان پێشکەش دەکەم یعنی بەڕاستی کاکە هاوڕێ لێرە بووە لە پلەی گەرمای 32 لێرەشمان پێشکەش کردووە. وەڵا وایە برا. لەبەرئەوە کاک ئەحمەد جان ئەوە ناڵێم ئالانیش جارێکتەوە دووبارە ئەکەمەوە دڵی لە خۆی دانەمێنێ کە ئێمە لە ناچاریە مەجبورین ئێمە هەمیشەیی هەبین ئەم سێ چوار کەسە مەسەلەن کاک بورانە کاک ڕێبازە ئەوە ئێمە دایمە بەیەکەوەین لەگەڵ ئالان چارمان نییە ئێمە پێویستیشتان بەوە نییە کە دەرکەون. باوەڕتان نەبێ من هیچ حەز ناکەم ئەوە نییە؟ بەڵام چارم نییە ساگە یەکێکە بێ پێشکەشکاریەک بکە من سوپاسی ئەکەم. بە تاکید وایە بە تاکید. من هەموو جارێک ئەڵێم گرەوی ئەوەیان لەسەر ئەوەی ئێمە کردبوو تویان ئەو پەڕی مادەم هیچ پارێک نییە و هیچ دەخلێکیان نییە و هیچیان لە پشتەوە نییە و سێبەری هیچ حیزب و لایەنێک نین و هیچ کەسێک هاوکاریان ناکا وتیان تەمەنی درێژی ئەو پەڕی شەش مانگ نەبێ ئەو سوپاس بەخوا سێ ساڵمان تێپەڕاند کاک ئەحمەد. تێپەڕی ئیشەڵا ئەویش بە پشتیوانی چیە من هەموو جارێک ئەڵێم ئێستا ئەمڕۆ. زۆر زۆر بەڕاستی لێمان قەوما بوو بۆ ژەنیارێکی ئۆرگەوە کاکە هاوڕێ هاو بەهانامانەوە. کاکە هاوڕێ دەستی خۆش خۆی بەڕاستی وایە ئەمان بۆ کەناڵەکانی تریش ناچن بە بێ بەرامبەر بەڵام ئێرە لەبەروی ماڵی هونەرمەندانە. ئاخر ئەوەیە کاک جەزا کە من ئەڵێم تۆ خزمەتەکەی یەعنی ئێستا تۆ خەڵک وا ئەزانێ من شوێنی تر پێم ناڵێن بچم بە تەئکید پێم ئەڵێن ناچم ئەز بە پارەش ناچم لەگەڵ بۆ ئەو شوێنانە. هەر لەسەر قسەکەی بەڕێزتە. بەخوا بۆ شوێن پێیان وتم بە پارە نەچووم. کاک هاوڕێ گیان خۆت شایەتی ئەوەی چەندین هونەرمەندی ناودار و ناسراوی وەکو خۆی نا نا بە دڵنیاییەوە خۆ من موبالەغە ناکەم بەڵام ئیتر بە تەئکیدەوە ڕاستییە. کاکە من هەندێ هونەرمەندی دێرین باسەکەم کە هاتۆتە ئێرە سەیری مێژوەکەیان بکە پێ ساڵیشە بێ نەچۆ بۆ هیچ کەناڵە بەس دوو جار هاتۆ بۆ ئێرە لە ماوەیەکی کەمە. من خۆم یەکێکم لەوانە. ئێوە بەخێر بێی جارێکی تر ئێرە ئاوەدان کردەوە. چ گۆرانی ترمان ئامادەیە کاک ئەحمەد؟ وەڵاهی وابزانم ئەخیر گۆرانیە کاک جەزا. شادەکەیە؟ گۆرانیەکە کاک بران زۆر داوایەکە و حەزی لێتی. ئەگەر ئەخیر گۆرانیە من پێش ئەوەی کە تۆ قسەکانت چی ماوە بۆ گەڕیا میدیا بۆ هەوادارەکانی خۆت پێیان بڵێ بۆچی من دابڕاوم شتێک باسەکەیت تۆ لەگەڵ جەماوەرەکەی خۆت ئەتوانی هەرچێکت هەیە بیڵێیت و ئێمەش بەناوی خۆمانەوە بێگومان سوپاست دەکەین. من مجاملەی ئێوە ناکەم بە جدی یانی دەستان خۆش بێت کاک جەزا ماندووە بن بێ بەرانبەر و بەبێ شتێک بە خۆبەخش ئەمە دەستخۆشیەکی زۆرم هەیە بۆ ئێوە وەکو مەسەلەی گوێگران و بینەرانی منیش ماوەیەکی زۆرە تەقریبەن دابڕاوم بەڵام ئەمە نابێتە هۆی ئەوەی کە ئیتر من نەتوانم گۆرانی بڵێم بە پێی توانای خۆم بە پێی ئیمکانیەتی دەنگی خۆم تەندروستی خۆم چەندێک بتوانم چەندێک خسمەت بە هونەر و بە گوێگری خۆم بکەم بتوانم ئەیکەم چونکە زۆر کات هەیە کاک جەزا خەڵکێک هەیە نەعوزبیلا لە خوای خۆی بەگلەییە بەڵام لە تۆ ڕازیە ئیجابە کات تۆ لەو کاتیا ببی بە خاکی ژێر پێی ئەو نوعە کەسانە هەر لەبەرەوە من ئەگەر چەندێک بتوانم بە پێی ئیمکانیەتی دەنگی خۆم و تەندروستی خۆم هەتا بتوانم لە خزمەتی گوێگر و بینەری خۆما ئەبم و لە کەم و کوڕیش و لە دابڕانیشم ببورن ئەگەر توانیم ئێمەوە ناو بوارەکە نەشم توانی لە قسورم عەفو نون و دەستخۆشی و سڵاو ڕێزم بۆ هەموو لایەک هەیە. من دووبارە سوپاست دەکەم. سوپاس بۆ کاکە هاوڕێ گیان کە ئەمڕۆ لەگەڵمان بوو. سوپاس بۆ هاوکارانم دەستان کاکە خۆش بێت ئالان. ئێوە بەڕاست ماندوو بوون کاک هاوڕێ قوربان. سوپاس بۆ کاک بورهان، کاک ڕێباز کە ئەمڕۆش بەرنامەیەکمان توانی هەموومان بەیەکەوە بە هاوکاری پێشکەش بکەین. لەگەڵ دیاریە جوانەکەی کاک ئەحمەد بێکەسی هونەرمەندی دێرین کۆتایی بە بەرنامەی ئەمڕۆ هونەرستان هێنین خواتان لەگەڵ. دەست خۆش. ئای باڵەخانەی چەمێ دڵ دێوانەی تۆمای نەرمین و نەرمین باڵەخانەی چەم دڵ دێوانەی تۆمای نەرمینای نەرمین لە دووری تۆیا هەر خەمێ دەخۆمای قشکاڵەی چاشین لە دووری باڵات من غەمێ دەخۆمای خوایە بۆ یەک بیەن. ئەرەوەی نامەیەک هاتووە لە هەولێرەوە نامەیەک هاتووە لە هەولێرەوە غەریبی بەسا و هەڵسەبێرەوە نەرمینای نەرمین غەریبی بەسا هەڵسەبێرەوە ژیان قشکاڵەی چاوشین. ئەرەوەی تا ڕۆژی مردنێ تۆم ناچی لە بیر نەرمینای نەرمین تا ڕۆژی مردنێ تۆم ناچی لە بیر نەرمینای نەرمین تا ماوەم بە تۆ ئەسیرم مەسیر نەرمینای نەرمین ئەم نەرمین نەرمینە. بە یادی سەرسیر قشکاڵەی چاوشین خوایە بۆ یەک بین. ئەرەوەی من خۆمەی زانیم ڕۆژێ لە ڕۆژان من خۆمەی زانیم ڕۆژێک لە ڕۆژان نەرمی نای نەرمی برینی کۆنێت لێ دێنەوە ژان قشکاڵەی چاوشین برینی کۆنێم لێ دێنەوە ژان خوایە بۆ یەک بین. ئەی نانا نا مەڕۆ بەجێ مایەڵا نانا مەڕۆ بەجێ مایەڵا شارەکان بێ تۆ لەبەر چاو لێڵا ئاگەدار بێ ڕەبی شێخی تاوێڵا. ئەی هەر کۆیەکی دەچیم هەر دێم و ئێرە هەر کۆیەکی دەچیم هەر دێم و ئێرە یار یاری خۆمە یا زەینێم کوێرە یان دۆستی خۆمە چی بکەم یا زەینێم کوێرە ئەی دەنانا مەڕۆ بەجێ مایەڵا نانانا مەڕۆ بەجێ مایەڵا شارەکەم بەبێ تۆ لەبەر چاو لێڵا ئەو شارەم بێ باڵات لەبەر چاو لێڵا. ئەها بژی هاوڕێیان. ئەی دوعای بۆ دەکەم لای شێخی بیارە دوعای بۆ دەکەم لای شێخی بیارە چون یار ناخۆشە چارم ناچارە هاوڕێ گیان تەواوی کەی پۆستەوی دارە ئیمجا خۆم تەواوی کە پۆستەوی دارە هەی دەنا نا مەڕۆ بەجێ مایەڵا نا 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 مەڕۆ بەجێ مایەڵا ئاگادارت بێ ڕەبی شێخی تاوێڵا ئاگادارت بێ.